بیریانەکەی بچەوە نانە دایجە پێنج ساڵە ئەم دڵدێ لیە دایجان چۆن گیان باشی ئەحواڵە کوڕە شیرینەکەم دەگوم باسە چۆنە خوا لە دەدوو بەڵا لادا جژنە پیرۆز بێ بە قوربانم لە تۆش مبارەک بێ چەندێکە لێرەی وەڵا لە پار مانگی حەوتەوە پارماگی حەوت چۆن بوو هاتی بۆ ئێرە وەڵا پێنج ساڵە ئەم دڵدێ لیە باشە بەچە خزمانەوە سوڕێمەوە بە منە کچەوە بە کوڕۆ بە براو بە خاڵۆ بە خاڵۆژن و هەتا ئەم حەدەیەم حەدە گوتیان نۆڵاینەیە خەڵۆکەی پیران ئێ بێ منەتە بۆ ناچی بۆیە پسوڵمانی پێوتە وتی ئەمە هاتوو چۆوە لالوتی ئەو لالوتی ئەو بە ئەمن ئەوێوە ماڵی خۆ دوای باشە ئاوە بە کوڕی خۆمەکەم ئاوە جێگە چێ هاتی بۆ ئێرە لەگە کچە زایەکەم چەند مناڵە هەیە تۆش لە کوڕم زیاتری حەوتم بووە چوارەیان بردووە سێنیان ماوە سێنێن ماوە بەڵێ ئەی چۆن بوو نەچوویتە لای ئەوان ناڵێ مە لە بەسەریانەوە گەڕام هەر هەموو چاڵی لێ و چاڵی لێ و چاڵی لێ و ئاوە هەڵوێستی مناڵەکانە چۆن بوو وەڵایە خراپ نەبوو خراپ نەبوو ئێستا سەردام دەکەن ئای چۆن وەڵایەت بۆ ئێرە یان زوو یاکەی وەڵا درەنگ درەنگیان کچەکان مێردەکانیان نایاڵێ نەیاڵن نایاڵێ جارێکی کچەکەم لەگەڵ مێردەکەی ئەویش لە چواردا لە تەعزیێوە هاتبوو یەک کەڕەت کچەکەم دیوە لە ماوەی ساڵەکە یەک کەڕەت بینیوتە جان لە ماوەی ساڵەکە یەک کەڕەت بینیوتە یەک کەڕە ئەویش بۆ تەعزیێ چوو بوون ئالێەوە هاتبوون و لایە نابوو با چاوی ئەو کوڕەی خۆم چاو لە چاوی هەموو کەسەوە خۆ چاوەکانی خۆم خۆشتەوێ درۆ بۆ ناکەم دوولێتەوە دوو لە ڕێتەوە ئەڵێن چی کاتە سەردان تاکەن چی ئەڵێ مێردەکانمان نایاڵە بێ بووە ئەی خۆیان ئاخر مێردەکانیان نایاڵە ئێوان بیرێ ناکەن خۆیان چۆن بیریان چۆن بیر ناکەن چۆن داگرین چۆن داماوی ناچێژن وڵای چێژن ئەکەم بێت نایاڵەی تەڕۆڵێکی قوربانی ئەم جەژنە سەردانیان نەکردی نەبەخوا نەم دیوە تەلەفۆنیش هیچ چیان پێڵی لێرەوە وڵی تر کە مێردەکەی نێڵ وەڵا گلەیان لێ ناکەم بیریانەکەی بچەوە نانە دایجان تبا وشباب استغفر الله استغفر الله